هەورامانین بۆ سنوور و شەوی کۆساڵانین بۆ سنوور و شەوی کۆساڵانین بۆ وەرویشا هۆکۆ تەخیسانین بۆ شنەی شەماڵی ئەواڵانین بۆ شنەی شەماڵی ئەواڵانین بۆ ئاماڵ ئامۆشۆی یاوەرانین بۆ هەورامانی وەژ ئەرمەکانین بۆ خەڵکی بێڕیا و میهرەبانین بۆ هەورامانی بەرز بێسامانین بۆ سەفا و سەواخەیر. من نامێم عارفارێ عارف و بندوڵی تاتەم نامێش سایەقارێ سایەق بندوڵیش ماچا ئی فەسەرە زەمان و قەیمی زاڕۆڵە بیەن هەتا ئیسە تێن ئی کارچە کەردەن ئی کارە کەر و من ئی کاریچە هەر دەس و ئای وە گرتەنم ئیسە ئیتر ئی کاری دەسم ناسەن هەر کەردەنم هەر ئدامەم دان پەنە تا ئیسە تێن ئی فەسەرە ئیتر قازانجی چ بیەن و زەرەری چ بیەن. وەخت ویش من زاوڵە بینی لاو تاتای منە هەرمانە کەرێنی ئا هەرمانە کەری من پاسە نیشێنی لێ لاشنە ورد و دەساش بینی و ئی سەفەرە ئەتر هەر وەرە هەر وەرە هەر وەرە تا دەس و پام گرت و پێم گرتی زاوڵە بیانا وت خلالە بیانا پێم نەگرتێنی تا ئیسە لاو تاتای منە کارم کەردەن مەسەڵەن نەتوانم کار کەرو زەمانێ بیەن زل بیەنا گەورە بیەنا نەمانم ئی کاری ئی کارە هەر دەسمەو بیەن هەر مەشغوڵش بیەنە بەڵێ کورە شش ڕۆی لوانێ ئی قەڵاگا لاو پیەوە کەیمنەی نامێ سەفا هەلاج بی شش ڕۆی لا ئاوێ بیانە ئەتر نەلانا یا حەج کەسی پەیکاری مەسەلەن فێر بوو حەز ویم جویمەوە ئەپاسە کارەکەم هۆگرتەن و کەوتەن دلی و دڵیم کارەکە ئێتێ ئیسە کارەکەم هەر هەن و ئەنا تەیسە پیر بیەنا و گەرەکمانە تا و کارەکەی کەرو. غەمان پەژارەی ڕەفیقی ڕامن چەنی و جەفا و ژار دایمە سڵامن بارم هەر بارن سەربارم غەمن ویم بەویم کردنی هیشتای هەر کەمە. حچ کەسی نەواتن تاتەم بەڵێ پرە ئەنەچی و بیەن لاو تاتەم نە نیشتەنارە کارەکەم ئا کارش کردن پێسە ئیسە جەنابی تا ورد و دەس و من بی دێوە منیش ورد و دەس و ئاوی بیانە کارەکەم ئتر مسیەن جە بو سەیرەشنە و جە وەسڵەکەشنە و جە ساویاوەکەشنە و جە بڕیامانەکەیشنە گچەش ویم فێر بیەنە. تەقریبەن دەرەو 60 ساڵا زیادارێ من ئی کاری کەروو. 60 ساڵێ زیاتریشە. نە لوانا هەورامان لا وسای تەری نە لوانا فەقە ئی شش ڕۆی لوانا ئی قەڵاجێه وەرو پا وێمانە شش ڕۆی لا ئا وسایوە بیەنا شش ڕۆی چالێتر تا تەم وایشەوە چا نمازم سبتو هەرمانەکەی بووە لاو یانەکەی تۆش شخڵ و یانەکەی بەلەڕاوە ئیتر ئەمان ئێوە پێ شخڵ و یانەکەی ئیتر هەروەرە من هەروەرە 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 یەواش یەواش بیەنا مەسەڵەن ویم کارگەم نیا ویم یانەم نیا و 7 ساڵێ ئەچی دەگانە هەر ساڵە یانێ نەبیەنا ئی سەفەرە تا ئینام سازنا پەیویم ئیتر ئینە ئیسە هەر هەن ئەدامەشەن ولی ئەتە ئیسە ئساڵ کەوتا دلی زەرەرێ فرەزلی ئا پێ هەمەدان بەرگنش پێکیاسا و بەرگنەکەش نەلکی مایش نێنیسەنە فەرەجیش نێنیسەنە ئی سەفەرە ئیتر حەی ئیسەی چینا چەگەنە چولاوە یانە وارینانە ئینا چیرخانێ لە ئاوی چانە چیر ئیتر ئیسە ئا وەلێ ئیتر من سیمل بینیم کیاس پەی ئای ئیتر ماچۆ ئای ساحب کارخانەکەی واتەن من ئی زەڕی مەدەوە تا ئا بەرگین نیاردێوە تا باردێشە ورە شوجا ئاج حاجیەچە ئا نامێش حاجین حاجیەوەن حاجی حەمید ماچۆ نارمیشەوەی بەرگینی نەدەمیشەوە تا ئی زەڕمانەوە نیمەشین وای نیمەشین و منە فەرماوە. غەمان پەژارەی ڕەفیقی ڕامن چەنی و جەفا و ژار دایمە سڵامن. بارم هەر بارەنی سەربارم غەوامەنی ویم بەویم کردنی هیشتە هەر کەمە غەریب غەریبە غەریب دیارە یانە و غەریبە گوشەکە نارە غەریب ئانەنیە ملوەیە غەریب ئاکەسەنی لوان توی کەفەون غەریب ئانەنیە گیڵ کوبێکۆ غەریب منەنە دەگا بندۆڵی وساس مەعنا مەسەلەن هەلاج بیە بوو هەلاجیش کەرە بوو هیچ کەس هەلاج نەبیەن تەنسی دەگانە فەقەت بابا گەورە و من بیەن و تاتەم بیەن و تاتێکم یاوان لاو من من ئیسە دەگا بندۆڵی زەمانێ بیەن 20 یانێ بیەن 25 یانێ من هۆشم هەن 30 یانێ بیەن چاسە ئیسە 130 50 یانێ چا ئیسە بیەن 150 یانێ هیچ کەسش نەبیەن چەنە کارکەر و ئی کاری حتی فقط تا ئێمە بیەنمێ من و تاتەم. ئانی مەسەلەن ئا مشکڵی هە مشکڵی هەر هەنێ غەیرە مەمکینە مشکڵی هەر خوا تای نشا کەرو پە ئینسانی ئا وەختێ کەی مشکڵی بینی مشکڵی کەیچ حلی کریێنی حلی کریێنی ئیتر کابرا ماتڵ نەبیەن خوای پلەکانیش چنیێنە پەیش مشکڵەکەی حلە بیێنە. ئیسە من ئی فەرەجیمە کابرایەوە مەسەلەن هەر هامنی وەن زەنگم پەیمرو هامنی وەن زەنگم پەیمرو بەس بەرگنەکەی باری بەس بەرگەکەی باری بەرگن نەبی حەل نەبی هەر نەبی چی وەخت نە شش حەوت ڕۆێ چەوەڵتەر کابرایەوە هەن کەیمنەی نای سەر هەلاجا زەنگش پەیدانی مەچوو ئەنا دوی یەری گونی بەرگنم پەی پەیا کردنی بۆ بەرەش ئیتر لوانی ئازم بەرگنەکە ئیسە سەر خەرک کەرما کارەکەینە ئا کابرا چە ماچوو بەزێ فەرەجیم پەی وەشی کەرە یەرێ تەرحەی تەرحەیەوە 50 سانتی و یۆیچ تەرحەیەوە 45 سانتی و تەرحەیەوە 35 سانتی ئیسە من خەریکنا ئی نیشا وەشی کەرو ئی 35 یەرێ تەرحەینی هەچ کەس مێ مەسەڵەن ماچوو فەرەجی بگەلەکە من ماچوو چە تەرحەیە گەلەکە ماچوو تەرحە و یەری تەرحە و یەری چل و 50 و 35 پێش وەشی کەلونە و منیش زەنگش پێمە و یا وێم بەروشا یا زەنگش پێمە و مێ بەرۆشا. بۆیسان و گەن و کشتیواریم بۆ ئیسا و هەڵوشێ هەم هەناریم بۆ وەتەن چون بێ هەل سەوزێواریم بۆ خاکە و مەشوورەی شارانم پێیچی شارەک و پارک و ئی بەرگنە هەن و وەڵەڵا وەهارین وەهاری قاتەو لێوە مزا ئاوەتەکەی مدەتێ دوێ مانیش فەنەم شۆ ئاوەتی بەراز قەراخ و ڕۆخانەی شۆرا شۆ ئتر وەلێ ئیسە مەسەڵەن ئیسە بەس هین بڕاشۆ دەزگا بە دەزگا بڕاشۆ و ئاوەتی ماشا شۆ و کۆش کەراوە و مەسەن دێهاتەو بە دێهات وێما دێهاتێنمی دێهاتەکەی کۆش کەراوە و بەراز پەیلا ئا دەزگای مسانۆش ئاکارا کارخانەچی هەم سانۆش و کەرۆش دەزگا و کەرۆشە و کەرۆش گونی ئەپاسە بەرە سورازو ئی سەفەرە ئتر خەبەر مرۆ مەسەلەن ئیمە گرماوە مەسەلەن یەک نەفەر هەن یەک نەفەر بێ هەمەدانە لوی ئوستان و بەلوجستانی ئەچا کارخانەکەش بێ ئا کارخانەکەش ورەتش تاسیۆ تەری یاوا لاویۆ تەری ئی سەفەرە ئیمە ئتر ئا خەبەرمان سەر مرۆ ماچۆ بەیدی بەرگن یاوان پەنە بەیدی بەرگن بەردی ئا بەرگن وێما ئی بەرگن وێما مەسەلەن ئنە ئی بەرگنی خاس نییە پێسە ئا بەرگن و ئایشە پێسە ئی بەرگنی خیرەتش نیارێ مەلک و خۆ لکۆ ئایش فەقەت ئیسە ئتر مەسەلەن عادەت پاسەن زەمانە زەمان هەن مەسەلەن ماسو من کاکە مەل و ئەو دێهات و ئەو دێهات و ئەو دێهات و ئیلا ئەولا بلو بەرگن کۆ کەر و پسان و ملو حازن مسان و نەو مالوم نەورێ نیشوێ هەرمانە کەرو. ئەنە ئانن بەرگن و بە ئەنا خو بەرگن و ئی مەنتیقە وما چەنەس خاستر نیاری پەی وەسڵای نمە چەنەمێ چاڵمە شار کردن فەرەجی شار کردن تاتەو من فەرەجیش کردن پەنج ساڵی کوت نەبیەن ئەرێ وەڵا. ئەی هەوار و لەیلی تاجی سەریم بۆ ئەی بۆژانە و شەو بۆ وەرکێ مێریم بۆ ئەی کوینە و زازەرا وەراوێریم بۆ ئەی گویژ و مێر. فەرنجی ئەوەڵەکەن مەسەڵەن کابرا بەرگنەکەیش مارو بڕۆشۆ بەرەو کەروس دەزگارە ئارسۆ کەروس دەزگارە ئی سەفەرە ئی سایچە نیشۆرە کەروس وەسڵە کەروس فەرەنجی هەلاجیش کریان ئینە هەلاجیەکەش کریان تەمامیان ئی سەفەرە نەمۆش فەنەوە زۆر سەر و زیلوێ ئەچینەی پێ ئاوی شانە و ئەپاسە ئاوی شانە و تا پێچۆشە و پێچۆ دیەر لە قسمەوەنە یاشێ گرسو و کەروشە و ئیتر کەرش مەسە کەرشۆ وەسڵش کەرۆ وەسڵش کەرۆ ئەپاسە وەسڵش کەر دووبارە پێچۆشۆ دووبارە هورش وێڵەوە پەو بارەکەر ئەپازۆرە دووبارە وەسڵش کەرەوە بڕێ سەر لەقە کۆش کەرۆ و ئاوەختی کەرۆشۆ ئیتر ئەپێسە پسە ئیسە من نەمام پەنە دەسم کە ساوایشۆ ئینە وەسڵ سەعبە کەس دوو کە وەشم کەرەن ئیسە ساوشۆ ئیسە ساویەوە ئەپاسە بویش ئی بەرگن و مەنتیقە و ئێمە پێسە ئا مەنتیقەی هە پێسە ئینەی نیاری ئی بەرگنە خاسە برستش خاسە ئی بەرگنە فقط ئێمە هەن خاسە وەلی ئەنۆ ئینەی خاس نییە زانی ئەنە ئێسێ ئەپاسن. کەسێوە مەسەلەن ئیسە من ئینە مشتەریم هەنی مشتەریم هەنی ماسۆ تۆ دە فەرەجی 20 فەرەجی 50 فەرەجی پێم وەشی کەرە و زەنگ دە زەنم دا مەو بەروشە یا زەنگ بەو ماسو وت بارەشە ئی سەفەرە تا حیچ وەختێ من ئەپاسە بیانا تا مشتەریم نەبیە بۆ فەرەجیەتم نەکردنەوە فەرەجیم حازر نەکردن فقط مشتەریم بیە بۆ ئتر پرسە گردن سەر کاوش نەمردنا بی کەلێنی بۆ فەرەجیم حازری کەلێنی تا زمانێک کابرا داواش کردە بۆ ئەوەتی ئای واتەنش بە من زەنگش دان پێم واتەنش فەرەجی هەنی واتەن ئەرێ پێمان یا بارەشە یان باوین بۆ. خۆم دەمی لەخمەکەی کام کوپەی شارە چوومە لە خمشیوی جامێ خمسێن سەرتاپای بەڵامی خۆم پیاژێن خمشی وا دەرزەوە شکەست مەری دەبوو سەرتاپای بەڵامی لی لەنگر کەرێدە هیواتمە خمچی و کەسم نەمەردن پەیاری دڵبەرێ لی لەنگیم کەرێدە. ئەمڵی سەرسەری یاری قەڵچی شاو و پەشکونەکەری هیواتمە خمچی لاڵ بزوان. ئی خەڵک و هەورامانی زیاتر حیچ کەس مانعا هەر ئی فەرەنجی مەزانۆ ئەلان هەنێ ما مەسەلەن دەلیێ خەڵک و دەلی خەڵک و دەلی مەسەلەن سانا یا منۆ سانەی نیشا کوڕێوەش کوڕێوە نامش عەدنانە مسانۆ ویش بەرەو پەراویز شا گێرۆ و ئی سەفەرە تر وەرەشۆ شا بە خەڵکی کیانۆ شا پەی ئەو دیمی ئەغڵەب چەو دیمورەشیا. فرێشە ئی فەرەجە ورڵێ و تەرح باڵا و زیر و باڵا چەو دیمورەچیا. ئەپاسە ئێستە لاو ئێمە لاو تە یۆتەری وە مسار یۆتەر مسانۆشا یۆتەر مسانۆشا ئەو تەر ئەو تەر دەست بە دەست تا ئەتر هەچ کەس قازانج بۆ شەمسش بۆ قازانج کەرۆ هەچ کەسی شەمس نەبۆ تر حەیف هەر قازانج کەرۆ غەیرە مەمکینە ئینە چیە نیە مەسەلەن قازانج نەکەرۆ پەی وەخت و ئەغڵەب ئان و ئای دینە ئی فەرەجێ براونی ئەچێ سەر ئی چەو لای. هەر ئی هەرمانێ کەرا هەر ئی هەرمانێ کەرا ئاوی مەسەلەن هەرمانێ ئی ئی بەرگنی کەراوە هەر ئی بەرگنە. هەرمانەکەی خاس کەراس دڵسۆزانە کەراس هەرمانەکەی لابالین مەکەراس دڵسۆزانە حەلی هەورامیە مەسەلەن خۆ زانا ئی فەرەنجیە کەرا خۆ ئەنا حیچ مەنتیقەیەوە تەر لۆ تەمام و دنیە وشکنە ئەگەر بجگەم خەڵک و هەورامانی تاواز فەرەنجیە وەش کەرو من بدەکارچنا مەتاوە فەرەنجی حیچ کەس مەتاو حیچ کەس نیە حیچ کەس نیە حیچ کەس نەمان واسم مەسەلەن من مەجبور نا و بڕستم هەن و ئێدامەم لەو پیکاری و سەعیم هەنە و ئی سەفەرە ئی وەسەڵە تەرکنە دریو حیچ کەس نامان دێ من شەس 70 ساڵن ئی هەرمانی کەرو هەر تەرکم لەیەن و هەر هەنەم. شەو کەرێ گویێ ئەفاسە بەرە سورازو ئی سەفەرە ئتر خەبەر مرو مەسەلەێ ئیمە. مەسەلەن ئەگەر فەرەنجیە شا بوو مەسەلەن من کچێ قەڵەو بوو یا تۆ کچێ قەڵەو تەربی مەنسوور فەرەنجەکە کوڵا فەرەنجەکە کوڵا کوڵە باڵا فەرەنجیت ئارە فەرەنجین و هەر فەرەنجی فەرەنجی هەر فەرەنجی ئانەس کەوتە نە ئاک چوارێ و مسکڵێسە هەنە مەسەڵەن ئا ماسوو کوڵاری ئەی ئەویش یۆتەری ماسوو کوڵە باڵا ئالە ئالە مەسەلەکە ئانێ ئەچانێ مەسەل بڕێ ماسا فەرەنجی هەر پەسە کش ماسا من سە دانی 50 60 دانی بکەنی گر ساڵێ کەلینم فەرەنجی وەلێ من ئی ساڵ ئینە پەنج ڕوین کەوتە ناکار دە ڕوین کەوتە ناکار هیچ کارم نەکردن ئی ساڵ کەوتا دری زەرێ ئی سەفەرە ئا فەرەنجی قوڵش پەی مەوزیرە بۆ پێسە پەسەکی بۆ پسە پەسەکی کەری شەو ساوی شەو نەخ بووە و سەرە پەراویز گیری و کابرا مسانو بەرەو ملو کەرۆشنە پەسەک ئانە پەسەکاری ئانە پەسەکش ماچا حیچ مەواساس فەرەنجی بێ قۆڵ ماچا فەرەنجی بێ قۆڵ فەرەنجی ئەچ کەسێوە کە فێر بوو پەی فەرەنجی فێر و فەرەنجی بی زمسان ئاماری دەڕوی فەرەنجیشی نەبوو شان و ملش تن مردو و دەس کەرو ئیش کەردەی فێر بیەن چونکە فێر بیەن وەلێ ئەگەر ئیسە مەسەلە ئی زەمانە هەچ کەس مەکەرۆش لە زمسانەێ چاوەڵ زەمان و قەویمی ویستی 40 ساڵی سێوەڵتەر یانێ نەفەر نەبێ کوڵەباڵش نەبوو پۆرە فەرەنجیش نەبوو پۆرە گر کەس فەرەنجیش بیەن باو بیەن وەلێ ئیسە کی هەچ کەس قەیسی مە فەرەنجی کەرونە ئەوە ڕۆ خاسیەتەکەیش پەی ئانەی خاسینی گەرمە گەرمە تۆ سەر وەرێ وە کەرەسنە بوسە گۆش مەدەی ئا کوڵە باڵا مەسەلەن ئینای پۆرت وش گەرمە حەرارەتە مازی ئێشەی دەی من مەسەلەن من ویم دە دانێ 20 دانێ هینیم وەشی کەدێنی فانسقی پەی بمێشە پەی مازی ئێشەی ئەپاسە ئێژنێنی شارە و دێنی کەدێنی شا قوڵچە پەی وەشی کەلێنی و دێنیم دەسەوە بەردەن شا. پەی مازی ئیسەی فرە خاسیەت چێن نمە فرە گەرمە. 40 سانتیم 40 سانتی بەرامان. ئیسە ئی فەرەجی ئینا دەس و منۆ وەختێ ساێ ئایم شانان تا ئیسە ساوانمۆ ساوامۆ یەواشێ بە کالی بڕوش و کێشوش دار 20 ساعەتی 24 ساعەتی یانێ تە تەمام 24 ساعەتێش پەنەشی وشک بۆوە و ئاوەتی بە پشۆری سیا و بە چەنونەی یا بە مەکینە دەورەش گیرونە و کابرا کەرۆشنە ئیتر وەختێ بە تەڕی کەرۆشنە مەبۆ بە تەڕی کەرۆشنە بە حەرام نەگێڵۆ. پینە حەرام نەگێڵ بە خاترەو ئانەی حەچ کەس بە مەسەلەن حەچ هەچیەوە بە تەڕی کردو نە ئەتر حەرام گێڵ و حەچ مەیژوو کارەکە ئەپاسە. ئینە تر ئاخر تەمام ساوانمۆ تەمام ساوانمۆ ئیتر ئیسە مەرحەلە و ئانەیشنە ئینا دەسۆ کاری دەوەنە و بڕوش ئیتر ئیسە هیچ کارێ وەش نەمەنێ ئیسە بڕیم ئیتر هیچ کارێش مەمەنۆ کیشوش دار و ئیتر وشک بووە و دەورەش گیرمەی پێی ئا ساحیبیشە. ئی فەرەنگی وەشکەرەیه سەلیقەش گەرەکا یەک، تاقەتش گەرەکا دوو، ئاوەتەکەی من ڕۆ بیە نیشتەنارە سەعبێ حەتا وێرەگا فەرەنجیەم وەش کردن. سەختە، سەختتەرین کار ئارێ، ئەگەر سەخت و نەبیێ ئاسان بیێ گر کەس نەبێ پەنە گر کەس کار کەرێ پە ئی فەرەجی وەش کردەی چووکە سەختاری و ناڕەحەت بە دەس مێ و ئیمکاناتش خاس نیارێ ئەنا هیچ کەس دەس مەۆنە ئەلان من ویم دوێ نۆکەری و شمەم هەنی ماچوو برا گیانەکەم بەیدی کوڕێشا هەنی بەیدی با فێری تاکەر و یاگەکی هاڵیە نەبوو دما ویما بۆ بیەیش بۆ بە هیچ بارێ رەحەت من سوڕما هەرمانە مەکەرە مەکەرە دە ئیتر مەسەڵەن وا چوو چێش چێش کەرو منیش تازە پیر بیە ناو عامم یاوان 80 و نەوە و ئینیشا تەمام تر تەمامیانە. سەرتاپای بەڵامی خۆم پیاژێن خمچی وا دەرزە شکست مەری دەبوو سەرتاپای بەڵامی لیلەنگر کەرێ. وەڵا خەواتم دە زەمان و قەیمی فەرەجی دانی پەیچیشی بی پەی زەمان و ئا زەمانە هینیش نەبی کوت نەبی. فقط فەرنجی بی کابرا مەیلیش بی فەرەجی بێ قوڵ وەشکەرێ پێی گەرمای بی یا قۆڵدار وەشکە هەر پێی گەرمای بی وەلی ئیسە ڕسومیات و ئاوەختی تایسە فرش فەرقە ئیسە وەشکەرا پێی ئینەی مەبوو پێی هینی بوو پێی گەرمایش وەشکەرا پێی فیزیش وەشکەرا ئەغڵەبە خارجیەکان مێنی ئیسە هەورامان نەفەرنجیم سانا بەراشۆ پێی خارجی پێی فیزی سەعاتێ دوێ سەعاتی یا بارنامەیەوە بوو کەراشنە یان پێی ڕسومیات و ئاز هێنیشا گەرەکاری زەماوە نەبوو یا خیر شاریەوە بوو یا چی وەلی ئاز زەمانە زەمانە و قەیمی 50 60 ساڵی چێوەڵتر گر کەس فەرەجیش بێ حتا کو ژەنیچ کەرێش نە پێ گەرمای وەلی ئی زەمانە پەی فیزی ما گەرەکە ئی زەمانە ئەرێ وەڵای سە فەرەجی پەی مازی شەی هەر کەس مازیش بێشو ئا کۆتە معلوم نییە دەردەش وەرو کەروشنە چوو گەرما فەرەجی جیان و هن و کۆتی جیان. الان من بۆم ئینا ناچێن ئیشتە نارە ئی فەرەجیمێ ناپۆرێ ئارەقم کردن نەک چانە قسەی کەر و چەنی تۆ ئارەق کەر وەلی هەر پۆسە ئی فەرەنجی فرە شەرایەتشەنی پێ ئینسانی چنە گەرمایش مارو ئانەی سەردا گلم لۆوە چنە گەر سەرداش گلم ئانەش گەرما گلم هامنیش نە بیەن ما هامنێ لوش کردن و هارینە هەر فەرەجیش پۆرە بی فەرەجی ئیسە زەرد ما هەر ئینە ماچەش پەنە فەرەجی زەرد فەرەجی شینک مان ئینا پۆرۆ ئا پیایە مەسەش پەنە شینک سیاوا و چەرمە کەراش تێکەڵ بازدەم فەرەجیش کەشیچ مان سوور و چەرمە کەرا تێکەڵ بوو بە کەشی ئانەیە کە منە کەشەوانینە پێ ئانیشا بەراش کەشنی بێ قۆڵی چا وەشی کەرا بێ قۆڵداریشا وەشی کەرا بە مەل و وەشا کابرا حەز کەرو زیپیش زیپش پێ وەش کەرو هورش بیارو شەوێنە پەنەش موسو یا کەرو شرو پاڵتاوینێ هەنیشا وەشێ کەرا ئەچانی. ئێمە زەمان و دوین من پێ دەور و بانەێ و سەردەشتی هەلاجی ئانی سە من تەنیا من مەنەنا وەلی دویەرێشا عەمر خوەیشا کەین دوینیم پێ ئا مەنتیقە و بانە و سەردەشتیێ فەرەجی وەشی کەیمن نمەیش وەشی کەیمی بای وشاواسینی کەپەنک بە کەڕەکی وەلی ماسمی کەڕگای واچی کەپەنک وەش کەرینمی شش کیلوێ حەوت کیلوێ کەرمی هین فەرنجیەوە گەورە واسینیش پەنە کەپەنک وشە پەیلاو گەلەی شەوێنێ. وریش دی ئەپاسە پچە دەواری حەی تاکو وش ئاواچینی حەیوانێ وە پێیا بوو ساواڵێ وە پێیا بوو بەنیش لا وش پلاو چیرو ئافەرنجینێ قەرار دارش کەین تا ڕوو بیە ئەگەر شەوە بیە پەی گەرما سەردا وش ئاکەتن پەنەش کوسینی و کەرینیش نۆ ئاوی واران واری ئاوەکی بەرێرا و پاینێ ئەت کابرا تەڕ نەبێ پسەی زەمانێ نەبێ ئیسە هین شەو کیسە خاو بوونە و فڵان بوونە ئینێ ئەنە کیسە خاو کابرا بیەن ئا زەمان. وەڵا فەرەجی ئینە بەرگنەکەش سە ئا زەمانەێ مە وە مەهلاجی بین مەهلاجی کەریلمی یوما بیداتەوی وریزی بۆنش کوی ئەچێت دەستگێوە ماساژ پەنە کەمان ئەچا یوما بۆنش کوی یوشما چۆنی شێرە خیاتەش کەری یوما چێ بۆنش کوی کەریش تێکەڵ یوشما چۆ لاوە خیاتەش کەری بزین میشە دی کارخانەیەوە کارخانەیە واچینش پەنە چیخە ئەچی وەرو پیشەریارینە هینە هەن نەیجە این مرەوان نەیجە بەرینمی و قاژشکەریمی و کەرمیش بە کارخانەکەش و بزین میشە دی کارخانەکەی ئا وەختی بە لەقە کوین میش قەری نیم سەعات کەمتەرۆ کەرین میشۆ وەسڵش کەرین می ئی گوش و باڵشە پێ وەش کەرین می ومەدری و کارخانەکەن و واوەی پێچین میشۆ بەرشایم دی کارخانەکەن و بە باڵێ سەعاتێ سەعات و نیمێ ساوین میش و ورشێڵنی ئی بارشە کەیسە وەشیش ئینە نەینا جبەرۆ ئینا دلێنە ورشێڵنی پۆدی مراوێ دخت و عالش کەرینە و دخت شمارینە و گۆشەکاش بە وەش وەشە بە دەست هینش کەری هینەمان مێکوتێ ماچوش پەنێ هین جەک چەک چەک بە چەکەکەی سەر و گۆشەکاش کوینە و یەواشێ بڕیش و مری ئاوێش مازی پەرۆ کەریش دارە وش بۆ بەراش لا وسای بازم ئی پەراوێزی چێ گێرونە و ماش دەست و مشتری و بازاری و بەراورە شاش. وەڵا قوربان ئیسە وەسیلەکەش وەشە وەلی ئا زەمانەی من ڕێ تاورەگە فرە جێ وەشی کەن وەلی ئیسە کاراگە مەلیش بوود دوی و ویلاتەوی دوی دەنی وەشی کەرو چوو بەرگنەکەش بەرا سنەنە کەراشۆ کەراش کارخانە فەقەت هەر ئان نەشمەنۆ چا هەلاجیش کەرنەوە بزوش لەو هەنی چار هەلاجیش مەکەرو بزوش دێ چێخەکی و نیم سەعاتە ساوەژ و چا لە ئانە هەر دەردەمە وەرە ئا فەرەجیە ئیسە ئی فەرەجی نا پۆرۆ جەنابی توی نە پۆرۆ ئی پیایۆ بەعزێ هەنی هەلاجێمان بە عەلی حەمەلێلێش ماچە. عەلی حەمەلێلەی نا کەماڵە فەرەجی ئای ئەغڵەبە شاهین و ئای سە دوە ملیۆن و یەک و نیم و دوە نیم برەشوشە وەلی باقیەشە هەشسە و حەوسە و پەنسە ئینە پا دۆن ئەلعان جە ئەلعان جە ئێراق نە مەقسەد جە هینە وەنە زەماوە نێنە ئەگەر نەفەرێوە هور پڕوا فەرەجی عەلی حەمەلێشە بوو من مشناسوش دمارە دختەکەش مشناسو زانیون و ئاین هەنو یۆ تەری هەکە نزانۆش کەرو بیلاتەبی هەر زانیون و ئاینیە چوو کارخانەکە فەرق کەرو دەساوەکی فەرق کەرو ئا بەرگن کێشانە مەکەرو کەروشت بە فەرنجی عەلەکی ورمێ زوو بە مەزنە و وێش بە مەزنە ئی فەرەجیە بەرگن مارو کەروشۆ بە خاتوانێوە کە وەسڵەکەش خاس بوو مشتری بلو هەرچە داواکەرو مشتەریەکە مەواچون نا چوو چیوەکەش دەرواردن. نەوەڵا ئیلا کی ئا بەرگنە کە من ماشوشن و هینی سا مێشنە یەکە هینە وەرێوە پێدا بوو حیوان کۆرپە بوو هنو ساڵە وەختی بوو وەلی ساڵە وەختش پۆوەشی مەبوو مەکری و چوو بیراتر بێ ڕق بوونە و مەساوی و ئیشوا بەرگنە نەرم بوو پێسە بوو شۆتی ئەتە شۆتەکە چڵاکیارە مەگرسووە ئا بەرگنیشتە پاسەنێ بەرگن هەر فەرق کەرو پەژم هەر مەبوو بە وەسڵە ئیلا کێ پێ ڕسەی نەبوو ڕساش و کەرەش بە بەن و پێ بازاری ئایچ وەلی بەرگنە جیاکارە هن و فەرەجی و هن و ئی جۆرە کارخان هینی وەسڵە. وەڵا قوربان ئیسە من کەماڵای نان جا ئاوا کەماڵای نە دۆر و ویستی یانا بینی گر هەلاجی بینی یانی جە پاوە و جە کرماشان و جە ئی منتەقە و ماوە فری بینی دوینی بەرگ نارینی دینی پا هەلاجا بە دە کرێها وە شپەی کەرینی مەخسە سەد کیلۆ 200 کیلۆ بەرگ نارێ دێژ پە کابرا واچێ ئا نەفەرەجیم پێ وەشی کەرە بە هەقە دەست وەلی سەر چوار یەری چوار نەفەری ماهنی کەماڵانێ یوشا ناوی فاتحی محەممەدین یوشا عەلی حەمەلێ دوێ تەرەنی ئەحمەد زوراپور یوێ تەرەن ئانێ فامیلیش ماوە ناوێ سەعدی ئی چواریانە وەشی شاکەرا وەلی تەنیا عەلی کوچێ وعزەشینەنە. ساڵان مەسەلەن.